لەژێر دروشمی تیرۆری قەڵەم نامانوەستێنێت. ئێمە لە ڕۆژنامەنووسان و چالاکوانانی شاری ڕانیە تیرۆرکردنی ڕۆژنامەنووسان و دەنگە ئازادەک ئازا و ئازادەکانی کوردستان ئیدانە و محکوم دەکەین. جا لەژێر هەر ناونیشان و پاساوێک دەبێت هەر کەس ئەنجام دەریبێت. لەم سۆنگەیەشەوە تیرۆرکردنی وەداد حوسێنی ڕۆژنامەنووس و هاوپیشەمان بە درێژکراوەی ئەو هەڵمەتە دەزانین کە بۆ کپکردنی دەنگە ناڕازی و ئازادەکان لە هەرێمی کوردستاندا بە تیرۆرکردنی سۆرانی مامە حەمە و عەبدولستار تاهیر شەریف دەستی پێکردووە و درێژەی پێدراوە بە تیرۆرکردنی سەردەش عوسمان و کاوە گەرمیانی و دوێنێش تیرۆرکردنی وەداد حوسێن و لێرەشەوە دەسەڵاتی ئیداری و ئەمنی لە سنووری پارێزگای هەولێر بە بەرپرسی یەکەم دەزانین لە دۆزینەوەی ئەنجامدەرانی ئەم کارە تیرۆریستیە و هەر کەم تەرخەمی و پاساوهێنانەوەیەکیش بۆ نەدۆزینەوەی ئەنجامدەرانی بە خۆدزینەوەی هێزە ئەمنیەکانی دۆک دەزانین لەبەر پرسیارەتی و گومانەکانمان بۆ تیرۆری سیاسی زیاتر دەکات. لێرەشەوە بەڵێن دەدەین کە تیرۆرکردن و تۆقاندن و ئەشکەنجەدانی ڕۆژنامەنووسان و دەنگە ئازادەکان نامانترسێنێت و بەڵێن دەدەین لەسەر ڕێچکەی هاوپیشەی تیرۆرکراومان بەردەوام بین و لەو شوێنەوە دەست پێ بکەین کە ئەو قەڵەمەکەی تێداشکێنراوە کۆتایی پێهێناوە. لەو شوێنەوە دەست پێ بکەین کە قەڵەمەکان تێداشکێنراوە کۆتاییان پێهێناوە تیرۆرکراون. بەیاننامەی بەشێک لە ڕۆژنامەنووسان و چالاکوانانی شاری ڕانیە 14/8/2016.